سلاوتان لێبێ دۆستان و ئازیزانم دەمانەیە باسی چۆنێتی ئامادەکردنی ڤیدیۆ ئەکەین یا سایزەکەی کە چۆن بێت کە بۆ ئینستاگرام و تیک تۆک ببێت، چ بۆ ستۆریەکانی و چ بۆ پۆستەکەی. لێرە من ئەم ڕەسمەم هەیە، ئەگەر ئەمە کرا سکرین شۆتی کەن لای خۆتان، هەر کەس لە داهاتوو ویستی با ئیشی پێ بکات. بۆ نمونە ئینستاگرام فۆتۆ سایز، ئەمە ڕەسمی ئینستاگرامە. ئەگەر ڕەسمەکەی بێت 10-10 ئەکاتە 1:1، ئەمە بۆ ڕەسمدانان. ئەمەیان جارێکی کە هەر بۆ ڕەسمدانانە بۆ شێوەیە کە گەورە پیشانیەت کە 5 پیانی ڕەسمەکە ئەکرێتەوە. ئەمەیان جارێکی کە هەر بۆ ڕەسمە. ئەمەیان ئینستاگرام ئای جی تی ڤی سایز، کە ئێستا ئای جی تی ڤی نەماوە، پێم وابێ نەماوە، 9:16 باشە. و ئەمە هەر بۆ ستۆریەکەشی هەرەمان شتە، چونکە دیقەتی بە 9:16 قیاسی 9:16 داشکە 10:19:20 باشە. بەڵام ئای جی تا تۆزێ فەرقی هەبوو لە ڕۆژ بارۆم 420 بە 650 جوارە بچووترە، بە ستۆری ئینستاگرام گەورەترە و ستۆری تیک تۆکیش هەر هەمان سایزە. باشە، ئەمی جارێش کە ئینستاگرام ڤیدیۆز بۆ ڤیدیۆکانیش بە هەمان شێوەیە هەمان قیاسە، هیچ فەرقێکی وای نیە. ئێمە لێرەیە باسی ئەوە ئەکەین کە چۆن بۆ ستۆریەک شت ئامادە بکەین، سایزەکانی کەش ئەتوانن خۆتان تاقیب بکەنەوە، یان ئەگەر ویستان خۆتان بیکەن بە فۆتۆشۆپ، مانە بۆ ڤیدیۆکانی و مانەش بۆ ڕەسمەکان لە فۆتۆشۆپ، ئەگەر ویستان ڕەسم دروست کەن یان ئیدی کەن و دوای بیخەنەوە ئینستاگرام. لێرەیە من ئەم پارچەیەم هەیە، بۆ نمونە بە باشە بە لێرە دووبەی ئایدا ئەگرم. دوگمەی ئۆ ماڕکاوت ڕاکێشم بۆ ئێرە. باشە، پێش ئەوەی ئەو وێنەیەم بێنایە، پێشەوەی ئەو وێنەیەم بێنایە، ئەبوو شتێکی کەم کردایە، ئەمە دیلیتەکەم لێرەیە. کۆنترۆڵ و ئێنمە کردەوە، کۆنترۆڵ و ئێن چوومە سەر سیتین. باشە، لە سیتین ئەمە بە هەمیشە 23 بە 0 بە پۆینت 976 فریم پێر سێکەند بێ. باشە، لێرەیە خۆی ڤێرتیکاڵ 19:20. باشە، هۆریزۆنتاڵیش خۆی هۆریزۆن 19:20، ڤێرتیکاڵ 10:80. من لێرەیە هەر ئەم دوو شوێنە شوێنەکان ئەکسەکەم وانێ ئەو سایزە دەرەچێکە خۆمەنێرە لە ڕسمەکەیە، ئەڵە چەند بەچەند لە 10:80 و 19:20. ئەی لێرەیە خۆی لە ئەسڵا چەنە بۆ فول ئیچ دی 19:20 و 10:80. بۆ منە لێرەیە ئەمە ئاکەم بە 10:80، ئەمی دوای ئەوە ئاکەم بە 19:20. بەم جۆرە 19:20 ئەبین سایزەکەی و بەچەند بوو بە 1:1. ئەم بە 1:1 بزانین نۆ بە شانزە. باشە، ئەمە ئەوەیە کە کردمان 10:80 نۆ بە شانزە بۆ ئینستاگرام ستۆری سایز. باشە، لێرەیە ئەگەر بمانێ ناوێکی لێنین یان نا پێویست داکات، ئەمە باشە، باشان ئەممان هێنا. ئەگەر دیقەتی ئەم نەبین نەبووە، بۆ نەبووە، چونکە من دوێنێ بڵین پێشوی ئامادەی کەم تاقیب کردەوە بزانم ئیشەکە هەموو تۆڵەکان ئیشەکەت کێشم بۆ دروست ناکە. بەڵام ئەگەر ڕای کێشمە هێراوە کیپی ئێگزیستنسیتینەکەی ئەیبینی وەکو ئەوەی هێنا. باش، و پێویستی نەکرد دەستکاری بکەمەوەنێ، وەکو خۆی وەی دانابووەوەنێ. ئەمە بەم جۆرەیە، بەم سایز و حەجمی کە من داوام لێ کرد، ڕێک بۆ جۆری بۆ لێ کردوو. زۆر باشە. لە هەنێ شوێنە ئەوە نیشانەیەت کە ئێمە ویستوومانە. بۆ نمونە ئین لەسەر دەمە دیاییەکەین، باشە نیفێکت کۆنترۆڵ. لێرەیە توانین دەستکاری سایزەکە بکەین، بۆ نمونە ئەم لێرەیە ئەگەر گەورەتری کەین بەم جۆرە، باشە، یان پۆزیشنەکەی بێینە لای ڕاست یان لای چەپ، یان ئەوە تاتوان کی فریم دانین لە پێشە ئەم لێراوێ، بۆ نمونە بە هەرداشی بنین لە پێشە ئەم لێرا بێ. پاشان دوای تۆزێک بێتە ناوانێ بەم جۆرە. باشە، ئەبینی ئەها بەم لە پێشە هەر نادیار بێ وتمان بەم جۆرە. باشە،
برام كي فريمان هاللاعبين بونو من بقى نستدير يا بيو باشا كاكاتا أمي سيتو إيرا بلورم بونا هاتوا با بيش أمشي فريمي كي تتابرين كهر لشوني خويا بيو دوي أم با بيتو بونا هو بانجورا ببینی او گوشه ممشانه او زاوی که خو منه منه خو اگر گر بخواریش تصویر کرابو بو نمونه عمل را بشی روتیشن منه اگر ویدو که بخواری کرابو کاتا اتوارین بو نمونه نوت بلدانی رک بوت اکسا کاتا اما اگر ویدو که بخواری تصویر کرابو لحالته که واشته چی تریش منه اگر ایسه بیفتی نصر اکسپورت فایل اکسپورت میدیا من شورا کردی و بمن اگر چی نصر بو نمونه یوتیوب آل پجاری بو نمونه یوتیوب ده حوصو بیزیان ده باشتا فولیزی و جره بینی نها است بو من پانکت با نها اگر این ویدیوی لیوتیوبی شده بنی امرو کم قیاسه اینستاگرام خویل داز نایت بلا هم امال لیره پیما به سخیز اینستاگرامی تیانی خوی تیانی لحینا لادوب پریمیر لباشی رندرینا تیانی لباشی اکسپورتا بم جورا یعنی اگر روی که خوی دامن نابو یکم جار باشا بم جوری که دامن لکرد به یه اوی سودی لبدین انجار سپاس با سیر کردن